ئەمڕۆ مامۆستایان و فەرمانبەرانی باژێری کەلاری ناوەندی داری گرمیان و هاوکات مامۆستایان و فەرمانبەرانی ناوچەکانی دیکەی دەڤەری گرمیان لە دژی پاشەکەوتی ئیجباری لە موچە و پێنەدانی موچە خۆپیشاندانی بەرفراوانیان ئەنجامدا بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار بووە مەیدانی دەربڕینی ناڕەزایی موچە خۆرانی و دەڤەرە ئێمە وەکو مامۆستایانی گەرمیان هەموو کات پشتیوانی خۆپیشاندانێکی مەدینانە دەکەین بێنە سەر شەقام بە داوای مافە سەرەتایەکانی خۆمان بکەین بیهێنینە گوێی ئەم حکوومەتە ئەم کەڕووڵاڵە بڵێن ئیتر مامەسا بەسە بژێوی ژیانمان دابین بکەن شەرمە بۆ حکوومەتێک شەرمە بۆ حکوومەتێک کە بە خوێن بە فرمێسک بە ڕەنج و ماندووبوون خەڵگەیان دوێتی بەوەی کە حکوومەت دروست بک و بیژێنێ و بتوانێ حکوومەتێکی ڕاستەقینەی خەڵک بێ بەڵام لە هەمان کاتا ئەو بچی خەڵکەکەی برسی بکات ئەگەر حکوومەتێک ناتوانێت کێشەی هاوڵاتیەکانی کێشەی موشەخۆرەکانی چارەسەرکە پێم وایە ئەلانی ئەبێ ئەلانی فەشەلی خۆی بکات ئەوەشمان بەلاوە سەیرەکە بەشێکی زۆر لە حزبەکان لە ئاس داواکاریەکانی هاوڵاتیانانی لە کاتێک لە کاتەکانە بەشدارن لە حکوومەتەوە لە کاتێکی تریشە وا خۆیان شاندن کە لە بەرەی گەلن لە هەموو دنیادا موچە مافی هەموو کەسێکە کە بیدرێتێ بەرامبەر بەو کارەی کات بەڵام زۆر بەداخەوە کە لەم وڵاتی ئێمە خەڵک بۆ قوتی ڕۆژانەی خۆی داوای بە خۆپیشاندنە کات و داوای موچەی خۆیەکات حکوومەتێک کە وعدیدا بووکە وڵاتە بکاتە دوبەی کەچی ئێستا خەڵکەکاری بۆ موچە خۆپیشاندانەکەن مامۆستایان و ئەندامانی دەستەی ناڕەزایی خەڵک لە باژێری کەلار زانیاریان هەبوو لەوەی کە هەوڵێک هەیە بۆ بەلاڕێدابردنی خۆپیشاندان بۆیە پێشنیوەڕۆ کۆتاییان بە خۆپیشاندانەکان هێنا و ڕۆژانی دادێ درێژە دەدەن بە خۆپیشاندان مامۆستایانی بەڕێز ئەمڕۆ کۆتایی بەم گرتبوونەوەیە دێنین ڕۆژی یەکیدا لێرە ئامادە بین دووبانە بۆ گرتبوونەوە لە هەر تازەکردنەوەیەکی دەوامە ئێمە لێرە خۆنیشاندان تازاکەینەوە جیاواز لە خۆپیشاندانی ساڵانی ڕابردوو کە خۆپیشاندان بۆ دابینکردنی خزمەتگوزاری دەکرا دوای زیاتر لە چارەکەسە دەیەک هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆ بژێوی ژیانیان و قوتی ڕۆژانیان دێنە سەر شەقامەکان بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان